پڕۆژەی ئاوی خواردنەوەی دەربەند ڕانیەیە، نزیکەی چارەکە سەدەیەکە و لە 2004ەوە دەست بە دروستکردنی کراوە و بە نیوەچڵی بەجێ هێڵدراوە، تەنانەت بەشێک لە دیوارەکانیشی ڕووخاوە و مەترسی لەسەرە. شارەزایەک لە بواری ئاو و ژینگە دەڵێت، پڕۆژەی قولەی ڕانیە لە گیانەڵڵادایە و لە داهاتووشدا کەمئاوی هەڕەشە و مەترسییەکی گەورە لەسەر قەزای ڕانیە دروست دەکات، تاکە چارەسەریش تەواوکردنی پڕۆژەی دەربەند ڕانیەیە نەوەک لێدانی بیر. بۆیە من دەڵێم ئەگەر خوای گەورە ئەم پاییزە، ئەم وەرزی پاییزە باران نەبارێت، کارەساتێکی سروشتی ژینگەیی دەکەوێتەوە، بۆیە داواکارم لە دەسەڵات کە گرنگی بە دابینکردنی ئاوی خواردنەوە بدەن بۆ شاری ڕانیە. بە بۆچوونی خۆم چارەسەر ئەوڕۆ تۆ دەبێ بە دوای ئاوی سەرزەویا بگەڕێی باشترە لەوەی کە بە دوای ئاوی ژێر زەویا بگەڕێی و باشترین چارەسەریش ئەوەیە بۆ ئەوڕۆ پڕۆژە ئەو پڕۆژەی کە هەمانە پڕۆژەی ئاوی دەربەند بەگڕ بخرێتەوە و ئینتێکەکەشی وەرگرەکەی کە کێشەی هەبووە چەند ساڵە ئێستا ئێمە سەرچاوەی ئاوی قولەی ڕەمکانمان هەیە، ئاوی قولەی دەربەندمان هەیە کە ئاوێکی ئاوی سەرزەوییە، ئاوێکی پاکی بێگەردی چاکراوی پاکراو. بەڵێ جا ئێستا گەر وەڵا منیش ئەوا ویشکە ساڵی بێتەوە ساڵێکی زۆر خەتەرناکە تێدەگەی برا ڕەزەکەم ئێستا گەر بێت و قولەش ویشی کاکە ئەو پڕۆژە سەر بگرێت دەست بەکار بن لێی زۆر بە ئیش ئیشی پیاوانی بۆ بکەن ئەوە ئیشەڵا سەرکەوتوو دەبێت و خەڵک نەجاتی دەبێت لەو نەهامەتی. بەڕێوبەری ئاوی ڕاپەڕین دەڵێت، هۆکاری سستی و وەستانی پڕۆژەی ئاوی دەربەند ڕانیە بۆ لاوازی کارگێڕی و دارایی کۆمپانیای جێبەجێکار دەگەڕێنێتەوە، دەشڵێت، سەرقاڵی گۆڕینی کۆمپانیای جێبەجێکاری پڕۆژەکەین بۆ چارەسەرکردنی کێشەکە. بەداخەوە توانای دارایی و کارگێڕی کۆمپانیای لاوازە لە ئاستی تەواوکردنی پڕۆژەکەیدا نیە، ئێستا کاری ئەوە دەکەین کە بتوانین لە ڕێگەی بەڵێندەری سانەوی یان بە تەواوی کۆتایی بە کاری ئەو کۆمپانیا بێنین و لە ڕێگەی بەڵێندەرێکی ترەوە پڕۆژەکە تەواو بکەین. پڕۆژەی گواستنەوەی ئاو لە دەربەندی ڕانیە بۆ شاری ڕانیە پڕۆژەیەکی پێویستە بۆ ناوچەی بیتوێن بە گشتی، بەتایبەت دوای فراوانبوونی ڕووبەرەکانی نیشتەجێبوون و کەمبوونەوەی ئاوی قولە و سەرهەڵدانی مەترسی وشکەساڵی، بۆیە ئێستا داوا دەکرێت پەلە بکرێت لە تەواوکردنی پڕۆژەی ئاوی دەربەند، نەوەک چاوەڕوانی ئەوە بکرێت هاوڵاتیان بێ ئاو بن و بکەونە کێشەوە ئینجا خەمی لێ بخورێت. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، ڕانیە.